بسم اللە والحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. یەکێکی تر لە گرنگیەکانی تەفسیری ئیعتقادی بۆ قورئان لە فەرموودەیەکا دەرەکەوێ کە عەبدوڵای کوڕی جەریری بەجەلی بۆمان ئەگێڕێتەوە لە سەحیح بوخاریە هاتووە کە ئەفەرمێ ئێمە گەنجانێک بووین تازە پێگەشتوو لەگەڵ رسول الله صلی الله علیه وسلم فكنا نتعلم الإيمان قبل القرآن. ئێمە پێش هەموو شتی ئیعتیقاد و بیروباوەڕ فێرە بووین ئەنجا دواتر قورئان فێرە بووین. ئەفەرمێ وكنا نتعلم القرآن ونزداد به إيمانا. و ئێمە دوا ئەو قورئان فێرە بووین و بەهۆی قورئانەوە ئیمانمان زیایە کرد. کەواتە گەڕانەوە بۆ قورئان بۆ وەرگرتنی عەقیدە و بیروباوەڕ لێی ئەبێتە هۆی چەسپاندنی زیاتری عەقیدە و بیروباوەڕ و و بەهێزکردن و و زیادکردنی و و بە تواناکردنیشی. و ئیمان ئەگەر بێت و هەت بێت و لێی بگەڕێی، یعنی دوای اشهد ان لا اله الا الله و اشهد ان محمد رسول الله و تەوحید و لێتێگەشتنی ئەگەر بێت و واز لە قورئان بێنی، ئەو تەوحید و ئیمانەت وردە وردە لاواز ئەبێ. تۆ بێ لە زیادکردنیا بی بە دیراسەکردنی ئایاتەکان لە قورئانا کە زیاتر ئایاتی تەوحید و ئیعتیقاد و بیروباوەڕن هەموویان. خاڵێکی تر لە گرنگیدان بەم شێوازی تەفسیرە بریتیە لەوەی کە زۆر گرنگە بزانین ئێمە قورئان بۆ ئەوە دابەزیوە تەدەبوری کەین، ورد بینەوە لێی تێبگەین. اللە جل جلالە خۆی ئەفەرمێ کتاب انزلناه مبارک لیدبروا آیاته، بۆی تەدەبوری کەن و لێی ورد بینەوە. چیتر واز بێنین لە خوێندنەوەی قورئان بۆ تەبەڕوک، بۆ پۆزلێیان، بۆ خەتم کردن، بۆ تەواوکردنی سورەتێک و بۆ لەبەرکردن و بۆ زانینی پیت و حەرفەکانی کە بەڕاستی ئەوە قورئان خوێنەکانی ئاخر زەمانن بەو شێوەیەن و بەو شێوە گومڕا و سەرلێشێواون. نەبینە ئەو جۆرە قورئان خوێنانە کە رسول اللە صلی اللە علیە وسلم فەرموویەتی اکثر منافقی امتی قراؤها، زۆرترین مونافیقەکانی ئوممەتەکەم قاریئەکانیان بۆ؟ لەبەرئەوەی ڕوونە کە مونافیق دڵ و دەروون و ئیعتیقاد و بیروباوەڕی لەسەر قورئان دانەمەزرانووە، بەڵکو لەسەر هەوا و ئارەزووەکەی ماوەتەوە، بەڵام دەم و جەستە و کرداری ڕووکەش ئاوا پیشانی موسڵمانان ئەدا کە ئەو موسڵمانە. بۆیە ئەم تەفسیرە بە تەواوی نیفاق لە دڵی ئیماندارانا ئەکاتەوە، ئەکاتە دەرەوە، ئەگەر بێت و دیراسەی بکەن و لێی ورد بنەوە و جارێکی تر بەو شێوە سەرنجی ئایەتەکانی قورئان بدەن. خاڵێکی تر لە گرنگییەکانی ئەم تەفسیرە بریتییە لەوەی کە ناگونجێ و نابێ موسڵمان ویردێکی ڕۆژانەی نەبێ سەرنجی قورئان بدا و ئەو عەقیدە و ئیمانەی پێ نوێ نەکاتەوە. رسول الله صلی الله علیه وسلم فەرمێ من قرأ خمسین آیة من کتاب الله یومیا یا کل یوم لم یکتب من الغافلین، هەر کەسێ ڕۆژانە 50 دانە ئایەت لە ئایەتەکانی اللە بخوێنێتەوە، لە کیتابی اللە بخوێنێتەوە، ئەوە لە بێ ئاگاکان نانووسرێ، یەعنی بێ ئاگا نابێ لە عەقیدە و بیرو باوەڕی خۆی، هەتا وەکو بە ئاسانی تووشی کوفر بکرێ و وە لە خشتە ببرێ و هەڵبگێڕرێتەوە لە ئیسلام، بەڵکو ئاگادارە بێ علی بصیرە لەسەر بەرچاوڕوونی پەروەردگاری خۆی ئەپەرستێ. بۆیە زۆر گرنگە ئە بەم جۆرە تەفسیرە زیاتر تێبگەین لە دینەکەمان وە زیاتر پەروەردگاری خۆمان بناسین و وە پەرستنەکانمان بەرچاوڕوونی تەواوی لەگەڵ بێ هەتاوەکو هیچ کەسێ نەتوانێ لە خشتەمان بەرێ و هیچ کەسێ نەتوانێ لە دینەکەمان وەرمان بگێڕێ کە بەداخەوە ئەمڕۆ خەڵکێکی زۆر لە دینەکەی وەرگەڕاوە بێ ئەوەی ئاگای لە خۆی ببێ. حەسەنی بەسری ڕەحمەتی اللە ی لێ بێ فەرمی، ان اللە یحب اذا قرأ العبد آیة ان یعلم ما فیها وفیما انزلت وما تطلب منه. ئەفەرمێ اللە جل جلالە پێی خۆشە هەر عەبدێک هەر ئایەتێک لە قورئان ئەخوێنێتەوە و دیراسەی ئەکا و وردە بێتەوە لێی و تێی ئەگا بزانێ کە اللە جل جلالە لەو ئایەتە فەرمانی بەچی پێ ئەکا، قەدەغەی چی لێ ئەکا و ئەو ئایەتە چ بابەتێکی بۆ ڕوون ئەکاتەوە و چ بابەتێکی تێ ئەگەیەنێ. بۆیە بەڕاستی ئێمە ئەگەر بێت و سەرنجێکی قورئان بدەین بە گشتی ئەبینین اللە جل جلالە باسی تەڵاقمان بۆ ئەکا کەچی ڕەبتی ئەکاتەوە بە عەقیدە و بیروباوەڕ ئەفەرمێ ذلک لمن کان یومن باللە والیوم الاخر ئەوە بۆ کەسێکە ئیمانی بە اللە و بە ڕۆژی دوایی هەبێ یاخود ان کنتم تؤمنون باللە والیوم الاخر ئەگەر ئێوە باوەڕتان بە اللە و ڕۆژی دوایی هەیە یاخود واتقوا اللە واعلموا ان اللە بما تعملون بصیر. ان اللە بما تعملون علیم. ئەمە لە ئایەتەکانی تەڵاقە، لە ئایەتەکانی ئەحکامە، تەنانەت لە ئایەتەکانی ڕۆژووە. هەین تەماشا بکەی اللە جل جلاله ئایەت بە ئایەت دیسان ئەیبەستێتەوە بە اعتقاد و بیروباوەڕەوە. وەکو بڵێ پێت بڵێ ئەم ئەحکامانە ئەگەر عەقیدە و بیروباوەڕی لەگەڵا نەبێ هیچ سوودێکت لێ نەبینیوە و هیچ کەڵکێکت پێ ناگەیەنێ لە دنیا و لە قیامەتیش. و ئەگەر دیقەت بەین ئایەتی قەسەس چیرۆکی پێغەمبەران لە قورئانەکە بۆمان ئەگێڕێتەوە. هەر چیرۆکێ بگرین سەیرەکەین ئەساسەکەی عەقیدەیە. بگرە ئەو قەومە لەناو براون بەهۆی خراپی عەقیدە و بیروباوەڕیانەوە. ئەو قەومە سزا دراون بەهۆی خراپی بیروباوەڕیانەوە لەسەر ئاستی تاکیش و لەسەر ئاستی کۆمەڵگاش. وە گەر دیقەت بدەین ئەبینین لە قورئانا سوڕەتمان هەیە کامل سوڕەتەکە عەقیدە و تەوحیدە. سوڕەتمان هەیە کامل سوڕەتەکە عەقیدە و تەوحیدە بۆ نمونە قل هو الله احد مان هەیە کاملا ئەم سوڕەتە چییە؟ تەوحیدە. یاخود ئەبینین سوڕەی قل یا ایها الکافرون مان هەیە کاملا بەڕائەتە لە شیرک. بۆیە زۆر گرنگە ئێمە ئاوا عەقیدەمان لەم قورئانە وەرگرین. قل هو الله احد کە سێیەکی قورئانە بە نەسی فەرموودەی رسول الله صلی الله علیه وسلم هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە باسی تەوحید و عەقیدە و بیروباوەڕەکە. قل یا ایها الکافرون رسول الله صلی الله علیه وسلم فەرمی هەر کەسێ بیخوێنێ شەوانە چوار جار ئەوە بەڕائەتی ئەوە لە شیرک و موشریکی. وە ئەبینین ئایەتمان هەیە کاملا تەوحیدە لە تەوحید زیاتر هیچ شتێکی تر باس ناکە وەکو ئایەت الکرسی وەکو ئایەتی الله نور السماوات والأرض لە سورەی نورە وەکو زۆرێکی تر لە ئایەتەکان وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم ئەبینین کاملا ئەم ئایەتانە باسی تەوحیدمان بۆ و بە تایبەت هەموو کەلیمەیەکی قورئان یاخود فەرمانە یاخود قەدەغەیە. کە بینیمان فەرمان بوو فەرمانی اللە جل جلاله بۆ خۆی ئەوە تەوحیدی لە خۆی گرتووە. کە بینیمان قەدەغە بوو قەدەغەی اللە جل جلاله بۆ خۆی ئەوە تەوحیدی لە خۆی گرتووە. بۆیە زۆر گرنگە بزانین قورئان چیمان لێ داواکە. و ئەیەوێ لە ڕووی عەقیدە و بیروباوەڕەوە ئێمە چۆن بین و تەرتیبی قورئان تەنانەت بۆ سوڕەت و ئایەتەکانیش ئەیەوێ چ تاکێک دروست کا لە ڕووی ئیمانی و لە ڕووی بیروباوەڕەوە. تەبعەن پێش ئەوەی دەست بکەین بە تەفسیری ئایەتەکان یەک دوو بابەت هەیە گرنگە بیزانین. بابەتی یەکەمیان بریتیە لە دانانی سوڕەتەکان و ڕیزبەندیان و ناوی سوڕەتەکان و ڕیزبەندی ئایەتەکان ئەم بابەتانە چۆن بوون؟ طبعا ڕیزبەندی سوڕەتەکان بە فەرمانی ئەڵڵا بوو. ڕیزبەندی ئایەتەکان بە فەرمانی اللە بووە، ناوی سوڕەتەکانیش بە فەرمانی اللە بووە. ئەو موسحەفەی لەبەر دەستمانایە لەسەر زەوی لە لەوح المحفوظیشا بەو شێوە نووسراوەتەوە. هەرچەنە تەرتیبێکی زەمەنی هەیە بۆ دابەزینی، بەڵام تەرتیبی با بڵێین لەوحی ئەوەیە رسول اللە صلی اللە علیە وسلم لە ئاخیری ژیانیا تەقریری کردووە و و کاتیبەکانی وەحی نووسیویانەتەوە بە فەرمانی خۆی، ئەو تەرتیبەیە کە ئەمڕۆ لەبەر دەستمانا هەیە و تەرتیبی لەوحیە و لە لەوح المحفوظیشا بەو شێوەیە چونکە صحابەکان ئەفەرموون رسول اللە صلی اللە علیه وسلم هەر ئایەتێکی بۆ دابەزیایە وەکو لە ابن مسعودەوە هاتووە لە ئەبو هورەیرەوە هاتووە لە عەبدوڵڵای کوڕی عەمرەوە هاتووە ئەیفەرموو ئەم ئایەتە بخەنە فڵانە سوڕەت لە دوای فڵانە ئایەتەوە وە بەو شێوە دایبنێن بۆیە بێ ئاگادار بین ئەم تەرتیبە تەوقیفیە لەلایەن اللە وە جل جلاله بۆمان نێرراوە لە لوح المحفوظا بەو شێوە بووە ان شاء الله لە دەرسی داهاتووە ئەچینە خزمەت بابەتەکانی تر والحمد لله رب العالمین.